سڵاو و ڕێز و خۆشەویستیم بۆ هەمووتان، من دینان کەمالم پۆدکاستی ژیواتان پێشکەشەکەم لەگەڵ ڕاستگۆ قاسم پسپۆری وردی یاسا و مارکێتین، پۆدکاستێکی تەواو جیاوازتان پێشکەشەکەین. کاک ڕاستگۆ خۆت لە سەرەتایە بایۆگرافیکی ژیانی خۆت باسکە تا بینەرەکانم بە تەواوی بتناس. من ناوم ڕاستگۆ قاسمە، وەکو پسپۆری یاسامانی بەکالۆرسمێ لە یاسایە و پیشم پارێزەریە. سەرەتا وەکو هەر کەسێکتر بە حەز ناکەم لە شادەوانەوە بڵم، باشتر بڵم بۆی دوایی ئەمەش نەبێت با بزەبت شتێک بێت کە ئەزمموی شتێکی هەڵە بێت کە چاکم کردبێتەوە، شاید ئەوە سود بەخشتر بێت. ئەم بە یاسام تەواو کرد، سەرەتا چوومە محکەمە و دێ دەسم کرد بە ئیش و کار لەوێ بە خوێندنی پۆلی شەش و ئاچوومە کۆلێژی یاسا. رە لە مناڵی ویان و تۆ زۆر قسەزانی بۆ هەر محامێتی باشیوان، خۆشم زۆر سەیری بۆلیودم کرد بۆ مەزانی محامیش لە سیستەمی قەزاوەتی عێراقیشا وایە چێت و قساکا و تو متهمەکە هێنێت و تۆێک دەقە بۆسە تۆ تا دوای بەم دەرکەوت ینی شتەکە وانە لە سیستەمی خۆمانە تۆزە جیاوازە دەرچوو. ئەوەی کە زۆر مهم بێت دواوێکی یاسام تەواو کرد، الحمدلله زۆر چێژم لێ بینی، چونکە حەزم لێ بوو، زۆر خۆش بوو. ئەندێک لەو بەهرە لەو سکیڵانێکی هەمبوو لەگەڵ یاسایە زۆریکیان نەگرتەوە و بەڕاستی مامۆسای زۆر چاک و باشمانە بوو لە جامیعی سلێمانی، خوا دەست باڵیانەوە بگرێت سلێمانیانەڵم. بەس دوای کە تەواوم کرد چوومە دادگاکانیشم کرد، مدەیەکیشم کرد وانە سێرم کرد سەر ئێشەکەی زۆریکی ناگرتەوە لەگەڵ خولیاکانمە. ڕاستە 5 ساڵی تەمەنم پێدا بوو و شتی زۆر زۆری پێدا بووم، بەڵام بە تایبەتی ئەو کەسانی تەبی ئەحوال و زەواج و تەلاق و چی ئەوانە و بوو، یعنی کاتێکی زۆری لێگرتی تاقەی ئەبردی. یعنی تەمەن یاسا زۆر زۆر فراوانە، یعنی کاڵی کەسێک یاسا تەواوەکە هەزار دەرگای بڕواکرێتەوە کە ئیشی تیا بکە. هەر ئەوە نییە تۆم حامێکە بینێتە محکەمەوە وازانی محامیەگیشیە، نا ئەکرێت لە ناو دادگاکانە ئەوەندە بواری جیا جیاواز هەیە کارکرد هەر بوارێکیانە پارێزەری پسپۆری و بوارە بێت، پسپۆری ئەو جۆرە داوا قەزاوەتانە. بەرحاڵ ئەوەی کە لای منەوە مهمە بەنسبەت خۆمەوە هەستم کرد زۆر skill ە لەگەڵ ئەوەیە چێژم لێ نەبینی، بۆیە قرارمدا skill ەکان search م کرد زانم داخۆ لە چ بوارەکە ئەکرێ سوود ببینم ئیش بکەم. لێرە یەک نقطەی زۆر مهمە و بەلامەوە خاکدن، ئەو کاتەش زۆر پشتم بەوە بەس کۆمەڵێک کەس هەبێ نەسیحەتم بکە. تەمەنم بۆیە بە میم ئەیڵێم لەبەرەوەی شتەکەم هەڵە بوو، خەڵک کەسێک بێ بۆم ڕاستکاتەوە بڵێ کاکە مادەم لێرە بێتاقەتی مەڕۆ تەمەنتی تیا سەرف مەکە. یەکی لە مامۆستا زۆر ئەزیزەکانم جەنابی تۆرزان ئەحمەد قەساب کە زۆر لە خزمەتە بێساش لە خزمەت جەنابیانە هەم جەنابی تۆ تاڵق سویدان و بەشێ مامۆستایانی تر کە لەگەڵیانە بووم لە خزمەتیانە بووم، یعنی یەکی لەو نسحەتانی وەرم گرەو کاتەوە بوو کە بێم دانیشم ئەو بەهرانی کە خوا پێی داوم و توانانی کە هەمە بینوسم تەدوینی کەم جوان سێری کەم زام داخۆ ئایا پێم خۆشە ئەمە لەمی خساسەیە سەرف کەم، پێم خۆشە چۆن بیگۆڕم. ئەمەم دانیشت بە وردی کردم، دوای قرارمدا کە بەرەو جیهانی مارکتین و شەریکات بڕۆم بێ ئەوەی پسپۆڕ یاسایەکەی خۆم لە دەست بم. بۆ ئیتر بەرەو ئاراستەی شەریکات ڕۆشتم، زیاتر بەرەو معاملات شەریکات و دوایش چوومە ناو شەریکات خۆی و دوایش لەوێ جانبی. ئێستا الحمدلله زۆر زۆر باشە. ئەم قسەیەشم وەگوتم بۆیە بە جێناوی کەسی یەکەمی تا کرد بە میم، چونکە ئاتە نابێ ئینسان ئەوە خۆی بە، بەڵام لەبەرەوەی شتێک بوو خەریک بوو بکەمە هەڵەوە تایە بۆ منی کۆمەڵ ئیرشادی مامۆسا ئەوە زۆر باش بوو ئەم ڕێک کردەوە. ئەو دوایەوەش ئەو شتە فکریانەی کە خۆم بڕوام پێ بوو لە چ مەسەلای داوە بێت، چ مەسایلی ئەو بێت کە ئیش بکەم بۆ مەسەلی شەریکە، چ مەسایلی یاسا بێت، ئەمانەم هەمی کۆکردەوە لە بواری مارکتین. ئەکرێ بڵێم مارکتین ئەم دەروازانی هەمی بۆ کردمەوە ئیشەکەشی بۆ ئاسانتر کردم. بۆیە زۆر مهمە کەسێک گەنجێک اختصاصی دیاریەکە کە سەرەتا چێتە ناوی شتێکە و کە دواتر لە ناوی ئەخوێنە شتێکی زۆر جیاوازە. ینی ئێمە کە بوونە کابرا ئەڵێ ئەسمە حەزم زۆر لە طبە، نەوەڵە حەزم لە پەرستاریە، بەس دایمە تقریبا 5 6 ساڵ کە فۆرممان پڕ کردەوە بۆ خەڵک فۆرمی زانکۆلاینوانە، دایمە کرۆشتانەیەمان و تەلەبەکان بچن لەگەڵ خریجێکی ئەو بەشە کە 10 ساڵ بێ تەواوی کرد بێ، 6 ساڵ بێ تەواوی کرد بێ، قسە بکەن بزانن داخۆ دوای تەواوی کرد تووشی شۆک نەبوو. من شاید لەم بابەتە ئەگەر هەندێک وێنەم بزانیایە نەوعێکی تر قەرارم لێ بدایە، وەلو پەشیمان نیم لێی، بەڵام ئەوە زۆر باشە کە کۆمەڵێک کەسە بێ لەو بارودۆخایە. زانی چۆنە کاک ڕاستگۆ، هەنێک جار کاتێک لە ماڵەوە لە ئەجوایی ماڵەوەە خوشک و براکانە مەسەرەن لە بەشە پزیشکەکانن یان لە بەشێکی ترن، کاتێک تۆ ئەتەوێ ئەو بەشە هەڵبژێری سیرەکەی خیبرەیەکی زۆر باشتر ئەزمونێکی باشتر لەبەردەمتایە ئەزانی چۆن قەرارەیت یان ئەتوانی یارمەتی دەر و ڕێنیشاندەرێکی زۆر زۆر باش. title ێکی علمی مانای پێتە هێزی کۆمەڵایەتی، ئەوەی کە کۆمەڵگە زۆربەی جاری وایە ئەو لێشاوی لە کۆمەڵگەیا دروست ئەبێ ئاراستەی تۆ ئەکا بۆ بڕیارێک کە تۆ هیچ علمێکت پێی نییە. بۆ ئەوە لە مارکێتینیش هەیە، social impact ە چۆنە، بۆ ئەڵێت ئەگەر تۆ بچێت لە شوێنێک سێ چوار مەتعەمی لێم بێ، هەر لەم کۆرنیشەی تەنیشت خۆمان بڕۆیت پێ شەش مەتعەمی لێ بوو برسیت بێ، مێشک یەکسەر ئاراستەی کوێتەکە مەتعەمێکیان زۆر زۆر قەرەباڵغە. یەکسەر ئاڕاستەی ئەوێ دەکا بۆ لە بەری تۆڵی مادەم خەڵکی زۆر بەرەو ئەو شوێنە چون کەواتە باشە مرد تەبان مەرجیش نییە وابێ شاید ئەسڵەن شتێکی لەبێت نە بە تەبیعەتی تۆ بخوا نە ئەسڵەن لەوێ حەساسەت پێ ئەسڵەن یەک دنیا ئەگەری تێی ڕووبا بۆ ژیانی ژوایە زۆربەی جار ئێستا بۆ منە بەشە پزیشکەکان هەندێک بەشی پزیشکیمان هەیە لەم شاری ئێمەیە لە هەرێمی کوردستانە نەک سلێمانی شش ساڵ ئەبێ ئێمە پێویستمان بە دەرچوو بەشانە نییە ئەو ناڵم بۆی خۆنەکتانێک لە مازن بەس بە پێی داتای دەتادی وەزارەت خۆی بەس بۆچی خەڵکە چێ تایتن لەبەرەوەی سوشان پاتێک دروست بۆ خەڵکی هەمووی ئەڵێن ئەوە زۆر باشە ئەوە زۆر چاکە بڕۆ بخوێنە. جا هەر لەسەر ئەو قسەی تۆ من کە پۆلی دوانزەم تەواو کرد ئیتر کەس و کار و چواردەوروتیان زانستی دارایی و بانک لە کۆلێژی کارگێڕی و ئابووری دەرچووی نییە لە هەرێمی کوردستانە بۆی ئەگەر دەرچووی ئەو بەشەبی چۆنەڵی یەکسەر ئیشە دەسەکەوێت تەعیناتێکی باشی هەیە و ئیلە ئاخری بۆیە بەبێ بیرکردنەوە لەوەی کە ئەم بەشە لە چی پێک هاتووە هەڵم بژارد کاتێک بووم بە قۆناغی یەکەم و دووەم و چوومە ناو بەشەکەەوە سیرەکەم زۆرینەی زانستی دارای و بانک ژمارەیە جا منیش ڕێک عقدەم هەبوو لەگەڵ بیرکاری و لەگەڵ ژمارەیە بۆیە یعنی بەڕاستی تووشی شۆک بوو ئەگەر کەسێک پێش من پێی بوتمایە کە زانستی دارایی و بانک هەرچەنە دەرچووی نییە و ئیشی باشی دەسەکەوێ بەڵام هەمووی ژمارەیە هەڵم نابژارد سێرم کرد لە جانبە ئیداریەکەی و لە بەشە ئیداریەکەیە زۆر زۆر ورد و دەقیقم و زۆر باشم بەڵام کاتێک یەتە سەر ڕقم و ژمارە ئیتر ئەلەو کاتەیە لێم تێکەچوو بۆیە مەرج نییە کاتێک کەسێک پێتەڵێ ئەو بەشە هەڵبژێرە لە بەروی دەرچووی نییە یا لە بەرۆکی ئیشی هەیە تو یەکسەر هەڵی بژێری بڕۆ بکۆڵەرەوە سیر کە بزانە مەسەرەن ئەم بەشە لە چی پێک هاتووە لەگەڵ حەز و خولیا و توانا و چۆنەڵی کەسایەتی تۆیا گونجاوە یا گونجاو نییە. یەک title ی زۆر جوانی تێ ئەڵێ القائد الفعال سەرکردەی کارام و لێهات و ئەو سەرکردەیە کە ئەزانێ کەی بەرەو پێش ئەچێ وەکەی ئەکشێتەوە یەکی لە تایبەتمەندەکانی سەرکردەی لێهاتوو بزانە کەی ئەکشێتەوە کەی سەحبەکە و تا هەموو عالم چای لەسەر ئێران وبرێ کەزار ئێران سەحبەکە سەحب داک بەڕاستی ئەوەی حکمەتی ئەوەی کە خوای پەروەردگار بیدا بە قائیدێک یا leadership ێک کەسی leader ێک کە بتوانێت skill ێکی ئەوەندە مەهارێکی بەقوەتی بێ بزانێت کەی سەحبەکە ئەم قسەیەم بۆچی کرد لێرەیە ڕەبتی کردەوە بە ژیانی کەسی خۆمانەوە گەنجێکە قەرارە دا بۆ نمونە لوبیەکی زەختێکی زۆری ماڵی و لەسەر بوو یاخود ئەسڵەن چۆتە بەشێکیش ساڵێکیشی لێ خوێندووە مەسەلەی ئەوەی کە کەسە بتوانێت قەرار بە سەحب لە شتێ بکە سەحب لە زەختێ بکە کە لەسەرێتی بە بەرەو ئاراستەیەک بیبە ئەو سەحبی لەگەڵ بڵێ نە ئەمە ئەمە ناکەم لەبەر ئێمە لەگەڵ منە ناگونجێ حتا من زۆر کەس زانم بەشێکی تەواو کردو ئەسڵەن دوای تەواوکردنی ئاراستەکەی گۆڕیوە من نمونەیەکی لەوێ زیندوو نەبووم بۆ بابەتە لەبەری من ئاراستەکەم نەگۆڕیوە بەڵام خەڵکی تر زۆر شکەبم خەڵکە کە ناسم مێژووی تەواو کردووە دوای قەرای داورە سلکی طبی بڕوە بە عملی وەکو بزنس ئیشی تیا کردووە دواتر وەکو شادش بەدەستی هێناوە بۆیە زۆر گرنگە ئەوەی ئینسان بتوانێت لە قۆناغێکە ئەگەر دەستی کرد بە بابەتێک ئەوە لە تەسویقە ڕەتیکەینەوە بە کەیسەکەی خۆشمانەوە هەروایە دۆزینەوەی شتێکە کە ئینسان تایە کارامە و لێ هاتووە وەگە پێویست کا بزانێ ڕێگەکەی هەڵەیە هەرچەند زووتر بگەڕێتەوە باشتری کرد وە کەسی واس سەرشەمە نەفرەکەی بە ئاراستێکی پێچەوانە تا درەنگتر داوەزێ دوورتەکەوێت دوورترەکەوێتەوە بە تاکیت کاک ڕاستگۆ ئەگەر باسی کەیسی مارکێتین بکەین بەگشتی ئێستا ئیتر بۆ بە قسە و باس و ئیشکردن لەسەری و ساڵانی پێشوو بۆ جۆرە نەبوو هەبووە بەڵام وەکو خوێندن و کارکردن بۆی و خوێندنەوە لەسەری نەبووە خەڵک هەر بە عام لە بازارە خۆی ئەها چی بە مێشکە هاتوو چی بە باشی زانیوە بۆ پرۆژەکەی بۆ ئیشەکەی بۆ ژیانی خۆی بۆ کۆمپانیاکەی ئیتر بۆ page ەکەی بۆ هەر شتێک کە هەبوو خۆی کردوویەتی بەڵام دۆزینەوەی حەز لەو بوارەیە شتێکی قورس نییە. لە ڕاستیا ینی بڵێ من حەزم لەو بوارێ لەوانەیە ئێمە هەمومان بەشێک حەزمان لەو بوارە بە ئیتر بۆ هەر شتێک بێ لە ژیانی خۆمانە مەسەرە من حەزم لەو بوارێ بۆ بەرنمەکەم باشە بەرنمەکەم بناسێنم بازارگەری بۆ بکەم لەوانەیە کەسێکی تر بۆ خۆی خودی خۆی حەزی لەوە بێ دۆزینەوەی حەزێکی قوڵ لەو بوارە ئەوەنە قورس نییە ئێمە لە ڕاستە بۆ بابەست بۆ باسکردنی ئەم بابەتە پێویستە دوو شت لێک جیا بکەینەوە ئێمە باسی مارکێتین ئەەکەین لەم هەوڵێن زۆنی کاتەکەمان بین بە مارکێتین وەکو ئەداتێک و زانستێک کە بەکاری بێنین بۆ تەتویر بە نفسی خۆمان بە زاتی خۆمان واتە ئێمە باسی مارکێتینێکی لەو دوێی چۆن توانا کەسەکانی ئێمە پێشەخە چۆن علاقاتمان فراوانەکە چۆن وامان لێکە ڕۆڵێکی سەرکەوتوانەترمان هەبێت لە ژیانە ئەتوانین بڵێن دیوێکی دووەمی دیوێکی پشتەوەی مارکێتین باسەکەین title ێکی جوانە بۆ ئەڵقەکەشە دیوێکی پشتەوەی مارکێتین لەبەرەوەی لەوانەیە هەمومان دیوە ڕاستەقینەکەی ببینین بزەبت هەرچەندە بینی خۆمان بێ لە بەحم لە کوردستان هەندێک شەریکە هەیە خەریکە ئەو تەتویراکەن ئینا تا. مدەیەکی زۆر تا ئێستاش زۆربەی شەریکان پێیان وایە marketer بریتە لە sale. بریتە لەوەی کە شتێ بفرۆشی ئیترم کاڵایە ساف کەەوە چۆن توانی ساف کەەوە تۆ marketing ت کردو تا marketing زانستێکی زۆر قوڵترە لەمە هەر sale ناگرێتەوە sale تەنها چەمکێکە بەشێکە لەم زانستە و لەناو sale یشا خەڵکی خۆمان ئەوەش نییە لە sale یشا ورد بوو بێتەوە بەعام شەریکاتی ئێمە لە sale یشا تەنها هاتۆتە case ێک ڕەبتی بە price ەوەیە دەستکاری سعر بۆیش تۆ ئەبینی کاتی جەژنان سێرکە هیچ تەکنیکێکی تر نابینی زۆر دەگمەن داشکاندن ئیلا داشکاندن لە سایە 50 داشکان دوکانەکە داخێ نەڕازمان کردو یعنی هەر ئەم title ە نابینی تۆ ئەوەی کە سیراعەکە لەسەر سعر. زانی من بەحسێکی زۆر زۆر گەورەی تەخەڕوجەکەم لەسەر marketing بوو. ئێمە داهێنانمان نییە لە marketing ە. بەڕاستی ئەو شتی کە خوێندومانە و کۆمەڵێک مامۆستای بەڕێز هاتوون پێشتر بە بە ئێمەیان وتووە ئیتر ئەلەو بوارەی تۆ دەست پێ بکە تا ئاخری و هەر ئەوانێ. بالضبط. بۆچیش؟ لەبەر ئەوەی دەڕاستیا ئێمە ئەم زانستەمان لە ئەرزی واقع بەکار نەهێناوە. بەڵکو هاتوین لە نەزەریاتە هێشتومانەتەوە باسیت پێ بڵم ئەم قسەیە نازانم داخۆ ئەمڕۆ لە ئەرزی واقع باسەکەین بێکەوە بزانین چۆنە چۆن زۆر مهمە ئەمە بەشێکی ڕبتی بە زمانەکانیشمانەوە هەیە ئەمە ئەڵێن قەیناک اینجا چین لای برادرانی خۆمان بەس بز زمانەکانمان ئێستا هەندێک لە ئەوانی کە سەرمایهدارن زۆر باشە بەرەو پێشچونیان هەیە ئەنی ئەو دی من ئاگدار هەم بەشێکیان لە بەروی مدەیەک ئێمە training مان وتۆتەوە ئاگام لە شەریکاتەکان training وەرەگرن و مە زیاتر لە پارێزگای سلێمانیشمان هەیە و لە هەولێرەوە بە حوکمی کە پایتەختەوە زۆرتر خەڵکا چوی کردووە زیاتر هەیە ئەوە زۆر باشە ینی خەریکن ئێمەش کۆمپانیەکانمان فێریەوە بن training وەربگرن زیاتر ئەکادمیانەتر مامەڵە بکەن لەگەڵ case ی marketing تەنها لە فرۆشانەی بینەوە ئەگەر دیقەت بێم چەند ساڵی دوایی هەندێک brand ی کوردی بارز بوون کاتە تۆ بینی شتێکی title ەکەی خەڵکی شێ سەرەکەنای branding ە کاتە خەڵ خەریکە brand دروستەکە بە بسیرەکانەی شێ سەرەکە ئەمە جێ دڵخۆشیە بەزت خۆمانەوە تەوەرەکەی خۆمان کە ئایا marketing چۆن توانێت یارمەتیمان بە ئێمە دایتن لە ژیانی خۆمانە لە بەروی مرۆڤ کاینێکی کۆمەڵایەتی ناتوانێت بە تەنیا بژی کەواتە لەگەڵ خەڵکاژی کە لەگەڵ خەڵکی ژاژیای تعامل کردن لەگەڵ خەڵکیە پێگە و ڕۆڵی تۆ لای خەڵکی بریتە لە وێنەی تۆ کە لە مشکی بەرامبەرەکە تا دروستە بێ ئەگەر وێنەی من کەسێکی خراپ بێ لە مشکی دادەدانە لەوێ بانم نەکا بڵێ ئەم کەسە خراپە چۆن خەمە بردم لێ قسەی خراپ کە بۆ خەڵکی خەڵک باڕاستی سیقم پێ لەوانەیە هەر نەزانم چۆن قسەکات ئەم قسەی بۆ منیش ڕاستە بۆ من جنابت کە گەورەی نوێنی ئەفەرموویت بێ بۆ بەرنمەکەی من من سێرەکەم بزانام ئەم وێنەیە کێ لەوێ ئەو وێنەی تۆ کە لە مێشکی منا دروستە بێت ئەبێتە هۆکاری ئەوەی کە بڕیار بم داخۆ دامنیشمیان ئەم نمونەی من و تۆ کە ئێستا پێکەوەین گەورەی کە بۆ هەموو نمونەیەکی تر هەر کەسێک لە کۆمەڵگەیە بەهۆی زانستی marketing ەوەی ئەتوانێت قرار بە کە وێنەی ئەو لە مێشکی خەڵکیا چۆنن چۆنەوە بۆ ئەوەی بزانێت داخۆ خەڵکی سبینێ چۆن تعامل لەگەڵ ئەم کەسەیەکەن لەو کاتێک کە چێتە داوای کزلیان لەو کاتێک کە ئەچێ دوای ئیشاگەڕێ بوویان لەو کاتێک کە پێگە کۆمەڵایەتەکەی خۆی دیارەکە و ڕێز لێگرتن و ئەم بابەتە کەواتە زانستی marketing بۆ دیوە کەسێکەی بریتە لەوەی کە ئینسان دیاری بکە وێنەی ئەو لە مێشی خەڵکیا چۆنن. ئەزانم ئێستا وانەی کە متخصصن بە مەجالەوە لەوێ لەم پێناسەوە بڵێن کاک ڕازۆ زۆر تێکەڵی کرد لەگەڵ branding ە نا تێکەڵم نەکردو بەڵام لە بەرەوەی جۆرە لە جۆرەکان ئێمە بابەتەکەمان ڕەبت دەکەینەوە بە brand ی کەسیەوە ئاسایی ئەم تەعریفە بکەین. دەربارەی وردەکاریەکەشی ئەساسێک هەیە لای من ئەوەی لە مامۆساکانەوە فێر بووینە ئەگەر کەسێک شتێک زیاد نەکا لە ژیانی لە ژیانی خۆیان شتێک زیان نەکا بۆ خۆی بۆ کۆمەڵگەکەی خۆی زیادە بێت ئێمە ئیشمان لەسەر ئەوەیە هەر کەسێکمان بتوانین ڕۆڵێکی خۆمان بە دیرێکاوی دیاری بکەین لە ژیانە بزانین ئێمە چی زیادەکەین بۆ کۆمەڵگەیە چ شتێکمان پێ بۆ مجتەمەعی خۆمان. تێبینی ئەسێکی چما لەگەڵ ئەم قسە زلانە چێ من شتی زیاد چی و باس چیەکەم دینارێک میرفانە چی. ڕاستی ئەو شتە زیاد ئەو شتێک ئێمە هەمانە وەکو زیاد کە بڵین زیادێکین بۆ کۆمەڵگە پەیوەندی بەوەنی ئێستا تۆ چیت پێ پەیوەندی بەوەی قەرارە دەی تۆ چیت پێ بێ تابی بەخشیت واتە ئەزانی دیارکردنی کۆی ڕێچکەکەیە. ئەڵێ با ڕوونتر بیڵێین پلانی تۆ بۆ ئەم ژیانە چییە کە خوای گەورە لەسەر ئەرز دروستی کردووی؟ تۆ بە چ پلانێک ئەژیت لەوانەیە هەمومان ئەژین ئۆکسجین هەڵەمژین و خوارد نەخۆین و ئەژین یعنی ئەوە ئیتر بەڵام تۆ چ پلانێکت هەیە کە دوای مردنت ناوە بمێنێتەوە؟ زۆر ڕاستە ئێمە ئێستا لەوەی و فئەیەکی جۆمان لێگرێ لانی کەم سەر 25 ساڵ بن ئەوەی کە داتامان لایە ئێمە یەکی لەو شتانەی کە جارێک جنابی تۆر پێی فەرمووی چی بکەن فەرمی دانیشن لە ماڵەوە منەوەم تێست کرد شتێکی زۆر تایبەتە وەرەقەیەک بێنە لەسەری بنووسە گەورەترین دەستکەوت تۆ نزیکە بیتەوە لە 30 ساڵ گەورەترین دەستکەوت بەدەست نابێت چین تابان بزات تاقی بکەنەوەوانی کە گوێیان لێمان تاقی بکەرەوە ڕقێک بێن و دانی گەورەترین دەستکەوتی تۆ لە 25 ساڵی ڕابردووە تۆ 30 دانە ساڵ لەم زەویە ئۆکسجین سەرفەکەیت و دانۆکسی کاربۆن دەیتەوە و شوێنە گرتووە و زەحمەتی بەسەر خەڵکەوە تۆ چ دەستکەوتێکت هەبووە؟ تەمەن کە دانیشی نووسیتەوە تووشی تابی باشە بەڕاست من دەستکەوتم چی بووە؟ ئەی بیرمە جارێک دۆستەکەی هین. سێ مناڵی زۆر باشم بەخێو کردووە، زۆر لە ڕاستیا بەخێوکردنی مناڵیش دەستکەوت نییە ئیلا لە حاڵەتێکانە بێ کە مناڵەکە پەروەردە شتێک جیای بکاتەوە. ینی بزات مناڵێکی بەهرەداری زۆر لێهاتووی چ سوچالاک بێ. ئەمما بەخێوکردنەکەی وەکو ئێماڵین ئەوەی خواردنی بدەیت و پۆشاکی بۆ لەبەرکەی توانە ئەو نابێتە دەستکەوت. قسم لە چیە؟ ئێمە کە ئەمان دیاری کرد زەنگێکی مەزیزار لە مێشکمانە لێدا، پێمان ئەڵێ ئەرە بڕا چیمان کردو 25 ساڵی ڕابردوو چیمان کردو. هەندێکمان لەوەیە دەستکەوتێک دوام بدۆزینەوە، تەمان هەندێکیشمان لەو ئەوەش نەدۆزینەوە. لەو شوێنەیە کە ئینسانە بێ قەرار بدە کەواتە من تا ئێرە شتێکی دیاریکراوم نییە، ئەی قەرار وایە 25 ساڵی داهاتوو چیم هەبێت. چی بێ؟ لێر بەدواوە دەرگایەکە کرێتەوە، ئەوەی کە تۆ قەرار ئەدەیت لە ئایندەیە لە چیا خزمەتی خەڵک بکەیت، ئەو شتە هەڵبژاردنی ئەم شتە قەرارەدا لەسەرەوەی تۆ کەسێکی سەرکەوتوو بی یان نا. ئەمەش بریتییە لە دۆزینەوەی بوارێکی دیاریکراو بۆ هەر تاکێکی ئێمە کە ئەم بوارە سبەینێ ئەداتی branding ی ئێمە بێت، هۆکاری ناسینەوەی ئێمە بێت. ئەم بوارە تەمان ئێمە وەکو دکتۆر علی وەردی وت ئێمە مرۆڤی مۆسیعیمان نەماوە، یعنی شتێک نەماوە ئێستا لەم سەردەمەیە نای ئەوە بێ کەسێک بێت لە هەموو شتێ بزانێ، ئەوە نەما، ئەوە ڕۆی. ئێستا ئەم سەردەمە جیهان جیهانی ئەوەیە کێ لە بوارێکا زۆر شارەزایە. خوا قولێکەیە ئەڵێ ئینسان ئەکرێ لە هەموو شتێ شتێ بزانێ، بەڵام واجبە لە شتێک هەموو شتێ بزانێ. هەموو شتێک بزانێ، ئەبێ ئیلا شتێک هەبێ کە تۆ تیا پسپۆر بیت. تێبینی تەمەن ئەو تێبینانە کێژمی لەسەر ئەو بنەمایە ئەیڵم کە زۆربەی جار خۆم قسانە کە بە خۆمەکەم خۆم پرسیارم بۆ دروستە بێ. پێشبینەکەم بینەری زیار ئەم شتەی بۆ دروست بێ. باشە تۆ جاری وایە حەزت لە بوارێکە، باش بوارێکیش هێستەکەی تایە کارامەی، ینی ئەگەر جیان بکەینەوە یەکیان ئەبێتە مەجال بوار، یەکیان ئەبێتە هیوایە خولیا. حەز خولیا، چۆن ئەمانە تەضاروب ناکەن؟ باش. ڕاستە ئەوە تۆی بڕیارە دەی کامیان بوارە و کامیان هیوایە. بوار ئەوەیە کە تۆ ئەگەر دابەشی کەین بۆ منە تۆ لە سایات فلی ژیان بە بە پرۆسەی ژیانکردنی خۆ لە سایە شەستی بێ، لە سایە شەستە بوار ئەبێ لە سایە پەنجای بەرێ، خولیا بێ لە سایە دەی بەرێ. واتە بۆ نمونە من ئەبێ لە سایە پەنجای و کەسانی کە عیلاقم لەگەڵیانە هەیە علاقەیان لەگەڵا دروستەکەم بەردەوام لە بوارەکەی خۆمانە بن، ئاسایی لە سایە دەشیان لە خولیاکەمان. بۆ نمونە خولیام کۆنفۆیە، ئەم پێنج شەش ساڵ ئەو کاتە تەلەبەی کۆمەڵی مامۆستا ئەم لە وەرزشا بووم، کۆنفۆ خولیا بوو، وەرزشێک بوو خولیام بوو، بەس بواری من نەبوو. ئێستا شەر خولیاتە؟ وڵی نا دابڕام. بەڵام حەز لێیەتی؟ تەبان ئێستا شەر خولیامە، بەس ئێستا لەم دەقەیە دابڕا بلی. بەڵام هەر جۆر لە جۆرەکان بۆ ئەو چکە ڕاستی تا پێت بڵم دایدەن هەندێک خولیا هەیە پێوەنی بە کاتەوە هەیە. بە ڕابردوو بکەینەوە لەوەیە دەشت خولیا بە ئێستا عیبێشمان لێ دەیانی. بەس تەمەنیش ئەڕوا ئینسان بۆ شتێکی چاک و باش بەتایبەتی کە دایک و باوکت بەسەرەوە بری، ینی زۆر ئاسایی سانە لە خولیای جێبەجێ بکە. من مدەیە خولیام بۆ دروست بۆ نەی زۆرم حەز لێ بوو. ئیتر ڕاستی چای کرد ماوەساکان ماچەکەم زۆر یارمەتی دام، مدەیەکی باش خۆم دایە ساڵە ساڵ نە خەریکی بیرە نەچۆتەوە. ئێسش باش بیرمەوانە الحمدلله. بەڵام دوای ئەوە ئیتر ئەم خولیایە بۆ مدەیەک بوو بۆ خەتەرە ئەگەر بێت و خولیاکە کاتی زۆری بێتێ. ئەو کاتەش کە خولیای کۆنفۆ و خولیای نەی یان مامۆستایەکی ترمان کە خولیایەکی دیاریکراوی هەیە، ئەو خولیای ئەگەڵ سایە دەی بێتێ زەرەر لێ نادا. فێری شەبی. بینیت چێژی لێ بین دوایی لێ ئەسڵەن ئەو خولیایەش نەمێنێ بگۆڕە بە شتی تر. بەڵام ئەگەر بێت و بەڵام تۆ لە سایە هەفتای بی بە خولیاکە. چاوکراوە شتەکات لە شتێکی طبعاً. ترە. ئەسڵەن دەروون مرتاحەکە. یعنی تۆ کاتێ کە چەند کەسە دێ یاری ئاسنەکە خۆی ئەکوژێ هەموو گیانی ڕق کە چێژی لێ بینێ. ئەی کەسێک گەر لە سایە ئەگەر لە سایە پەنجاکەی واتە ئەو کاتی کە بۆ بوارەکەیە بیا بە هیوایەتەکەی سەرکەوتو نابێت تایە. وەکو ئەو کەسەی سەیرێکی گەنجێکە زۆرنەی کاتەکەی خەریکی یارە ئەلکترۆنەکەیەنە خەریکی ئێستا پەبجیش باوی نەماشی تازە هاتووە خەریکی ئەم شتانەیە، باش نییە ئەم کەسە لەبەری لە سایە دەی زیاتری کاتەکەی پێداوە، ئێ بۆیە لە گانی جیاوازی نێوان بوار و خولیای نەکردووە. مەگەر live بکاتەوە gamer بێ، ئەگینا بەخوا هیچ ئیشێکی بەخوا ئەوەش خەریکە سنعەتەکەی تێگەچێ. بۆ لەبەرەوەی ئەوەش ئێستا تۆ ڕۆبۆتێکی ئای هەندێک شتت بۆکە هەندێکیان لای ئێمە ئێستا باوی نییە، بەڵام دڵنیا بە لەوەی مدەیەکی تر ئەم قسانەی کە ئێمە یکین ئەوە ئەمە زۆر میوەم دێرە بەلامەوە. فرسەتە ئێستا بەوەی تۆ brand ی کەسی دروستکەی، فرسەتە ئێستا تۆ مارکتین بۆ خۆت بکەی، لەبەرەوەی 5 ساڵی تر ئەی پشتی ئەمانە ئەشکێنێت. زۆر قورسە بێت تۆ brand ی کەسی دروستکەی لە دیجیتاڵە، زۆر قورسە بێت تۆ brand ی کەسی دروستکەی لە بەکارهێنانی social media کان، قورس ئەبێت لەو ڕووی دەرفەتەکان کەم ببنەوە. بۆ لەبەرەوەی تۆ AI یەتە ناوە agent ەکان ئیشەکەن ئەو کاتە تۆ ئێستا پێویستت بەوەیە فرسەت بێنی لەم تەوقیتە. کاک ئاسۆ کاک ڕاستگۆ ئەگەر بڵێین ئەم تەمەنێکی دیاری کراومان هەیە بۆ دروستکردنی brand ێکی کەسی شتی وا هەیە مەسەلەن لە تەمەنی گەنجیا بێ 20 بۆ 30 ساڵ بێ یان لە هەر تەمەنێکا تۆ بتەوێ ئەتوانی ئەم ئیشە بکەی؟ لە ڕاستیا دیاریکردنی ئەم brand ە کەسیە پەیوەندی بە تەمەنەوە نییە باش بەدڵنیاییەوە، بەڵام ئێمە ئەبێت حسابی ئەوە بکەین. کە وەرگرەکانمان چێن بە بەجێوی کە بیڵم بۆی کە ئاسانتر بێت ئێمە لە ڕاستە چەند شتێک بێکەوە جیاکەین و خاڵ یەکەمین ئەوە جیاکەینەوە کە ئەم کەسە چ شتێک قەراری داوە لە چ بوارەکە دەربکەوێت لە چ بوارەکە ئیش بکات باش. بۆ یەکەم نەسیحەتمان ئەبێ بۆ گەنجەکان بۆوانێکی جۆمان لێگر بۆ خۆمان بۆ خۆم پێش ئەو خەڵکە ئەوەیە کە ئێمە بوارێکی دیاریکراو هەبێت کە لەم بوارەیە ئێمە بەهرەمەندتر بین زیرەکتر بین هۆشیارتر بین توانامان زیاتر بێ بەراورد بە بوارەکانی تر بۆچی لە بەری وتمان مرۆڤ مەوسوعی لەم بابەتەیان نەماوەت ئەگەر هات و خلافێکتان بۆ دروست بوو لەسەر ئەم بابەتە واتە گەر گەنجێک گوێی لەمە گەر وتی باشە وەڵاهی دەی ئیسانە بێ لەیەکەمەوە لە هەموو شتێک بخوێنێتەوە لە ئەم قسەیە بۆ زەمەنێک ڕاست بووە بۆ زەمەنێک ڕاست بوو بۆیەش ئەم دێڕاڵم لە بری ئێزانم ئەم ئەم خلافە دروستە بێت ئەم ناکۆکی دروستە بێت کە کابراڵێ ئەی تۆ بێ لە سیاسەتی شتێ بزانی و ئەبێ لە ئابووری شتێ بزانی و ئەبێ لە ئەکرێ بۆ قۆناغێک کە مەوسیعی بوون ئاسان بووە ئەم قسە ڕاست بێ دراسەیەکە بوو لەسەر ژیانی ئیبن تەیمیە ڕزای خوا لەسەر بێ ئەیوت لە سەردەمی ئیبن تەیمیە بە هەمووی کتێبی بەردەست 200 و شتێک کتێب بەردەست بووە یعنی کتێب بێ بەردەست بێ حاضر بێت تۆ بخوێنیت ئێ تۆ 200 کتێب یعنی بۆی مەوسوعی لە هەموو شتێک شتێ بزانین بۆ 200 کتێب تەرتیبە بێ ئێستا کام بواری وردە 2000 کتێبی هەیە لەسەری وەنیە بۆی زیاتر بۆ قۆناغێک و زۆر زیاتریش کرێ بۆ قۆناغێک ئەمە ڕاست بوو بێ بۆ 200 ساڵ پێش ئێستا ئەکرێ ڕاست بوو بێ بەس لە ئێستا لەبری بابەتەکان ورترن تۆ پێویستە مەجالێک دیاری بکەی ئەم مەجالە ڕۆڵی چێ بینێ ڕۆڵی قیبلە نما بینێ ئەم مەجالە پێت ئەڵێ ڕوو بکەیتە کوێ ڕوو نەکەیتە کوێ لە چیا تۆ چۆنیش ئەم مەجالە دیارەکەی وسیلە زۆرە ڕاستە بۆ دیاریکردنی بەڵام باشترین شتەوەیە ئینسان کورس هەیە کورسی بەس لەوەرە من شتێکم زۆر بەلاوە سەیرە یعنی کابرا ئەچێ کورسی زمانە کڕێ بوو بە زمانێکی قسەکە بەس معقول نییە کورسێکی دیاریکراوی نەبێت لەسەرەوەی توانا کەسەکانی خۆی بدۆزێتەوە بین القوسین زۆر زۆر خەتەرە کە بڵم کورس واتە خەڵکی پسپۆر یعنی کە ئەڵێم کۆرسێک بۆ دۆزینەوەی توانا کەسەکان ئەوە ناڵم کە زۆر بەربڵاوە لای خەڵک و لە سۆشیال میدیا هەیە نەخێر نەخێر کەسێک ئیلا بڕوانامەیەکی زانستی هەبێ بەتاکەم بابەت ڕابطی باتی دەرونیەوە پسپۆر ئێستا بۆ نمونە من خوێندکاری دکتۆر زانا ئەحمەد قەساب بووم بۆ زۆر بە ئاسانی لێرەوە سڵاومان بۆ هەیە ئێمە دکتۆر زانا لە نزیکەوە ناسین و کەسێکی زۆر و ورد و شارەزایە و ئیشی خۆشی زۆر بە باشی ئەکات بەسەر هەمووی کۆمەڵی گەنجی تریشەوە بۆچی ناوی ئێوە هێنم من ئێستا بم نەگەر یەکێک بێت بۆ نام بڵێ کۆرس ئەڵم زانا جنابی دکتۆر کۆرسی هەیە لەبەری چی لەبەرەوەی دڵنیام لە background ە زانستێکە بەدەر لەوەی دڵنیام بە دڵسۆزی دکتۆریش کە دڵنیام گەنجە لە دەستی وا پێ بگات دڵسۆزە بۆ خاکەکەی بۆ نیشتیمانەکەی بۆ وڵاتەکەی بۆ چزانم بۆ عەدالەتەکەی. وەڵاهی پێشتر ئەو شتە نەبوو بەس من ئێستا زۆر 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 ئەو شتەم بەلاوە باشە کۆمەڵێکی تری نمونەی جوانی وەکو دکتۆر زانا لەناو کوردستانە هەیە و ئیشی خۆشیان زۆر بە باشیەکە ینی جێدەستیشیان دیارە بەڵام سەر دەرناکەم بۆچی هێشتا کۆمەڵێک کەس هەن بە کۆرسێکی لاوەکی بچووکی social media باوەڕەکەن لە کاتێکا بڕی بڕی مادی هەردووکیان جیاوازێکی ئەوەنە زۆری نییە. هەندێک جار ئەویان گرانترە. گرانتریش. بەخوا بە هەندێک جار ئەویان گرانترە. ڕاستی من نامەوێت ئەو بکەم ئۆکی تەوەرەکە نەکەم بە تەوەرەکە ناگۆڕین. باسکردنیەوە حەزەکەم تەوەرێکی ئەگەر چل چمە بم جا کەسێکە بزات ئەمە ئەمە قسە هەڵەگرێ ئەمە بایی ئەوەندەی کەسێکی کەسێک بێنی لێرە یەک ساعت نیو کە قسە لەسەرەوە بکە بۆ خەڵک شوێن ئەمەکەوێ و چۆن خەڵک ئەمە fake ەکە بناسێتەوە لە ڕاستەکە بەڵام ئەگەر ئەگەر لە شوێنەکە بێ کۆرسی دەست نەکەوێت باشە بەڵام هەموو شوێنێک ئۆنلاین هەیە هەموو شوێنێک کۆرس هەیە من با ئەو قسەی ئاوا لێ بکەم مەسەلەی کۆرسم بۆچی هێنایەوە مەرج نییە هەر کۆرس بێ کۆرسم وەکو ئەوە هێنا وەسیلەیەک بۆی کە کەسێک بڵێ وەڵام من خولیاکەی خۆم نازانم چی. ئێستا بۆ نمونە کۆرسێکە بوو دکتۆر زانا کاتی خۆی وتیەوە لەسەر ئەوە ڕاستی ئەو نمونەیە هات مێشکمە ژیانی خۆت ڕێک بخە ئەم کۆرسە بۆ بوو کە کە تۆ خوێن لە ناویە فێری ئەوە بی چۆن ئامراز زانستەکان چین بۆی تۆ بزانی لە چ بوارێکا تاقەت تێیشکە کۆمەڵێک کۆمەڵێک بنەمای زانستی بوون پێیوتی من لەم title ە تەنها ئەوەندە ئەڵێم دەربارەی کۆرس و بابەتانە سێ شت کەم بە پێوەر سێ شت کەم بە پێوەر ئەگەر کۆرس یا بە کتێب خوێندنەوە یا بە ڕاوێژکردن سێ شت کەم بە پێوەر بۆ ئەوەی کە بزانن ڕاوێژ لە کێ وەرەگرن و کۆرسی چێ ئەبینن و چۆن توانای خۆتانە دۆزنەوە یەک ئەو کەسە لە ڕووی زانستیەوە پسپۆر بێت واتە ئەو کەسە زانستیان بتوانێت وڵامێکی دقیقت باتەوە جا پرسیارەکە دەربارەی لایەنی دەروونیە دەربارەی هەر شتێکی تر بزانە ئەو کەسە زانستی نەتوانێت وڵامت داتەوە دوو ئەو کەسە پێگەی کۆمەڵایەتی خۆی کەسێکی بەهێز بێ واتە کەسێک نەبێت هەر لە social media سێرکی هەزار کە جوێنی پێدا بێت توێتی شتەکانی فرت و فێڵە ناو کۆمەڵگەکە لەسەر ئەساسی view ش قەرار نەدرێ یعنی چەند view ی هەیە. سێمیشیان ئێمە دوای ئەوەی لەلایەن زانستەکەی دڵنیا بووین دوای ئەوی لە پێگی کۆمەڵایەتی ئەم کەسە دڵنیا بووین سێهەم دوای ئەبێ بزانین ئامانجی ئەم کەسە خۆی چییە واتە ئەمەیان ئەزانم شتێکی وردە بەڵام ئاسانە دۆزینەوەی سری هەندێک دەم هەندێک شت کەس بکە ئەزانیت ئامانجەکەی تەناکۆکردنەوەی پارەیە سری هەندێک کەس کە ئەزانی ئامانجێک بۆن پیاوی چۆکو دکتۆر دانا فازل دکتۆر دانا فازل سری ڤیدۆکانی بکە تێگی ئەم کەسە. وەعی بڵاوەکاتەوە بۆی خێزانێک بە تەندروست بژی. هەڵپەی هەڵپەی کۆکردنەوەی دەوراتی پاروشتیوە نابینی. ئەبینی کەسێک هەیە زانستێکی دکتۆرای هەیە پسپۆرە ئەی بە خەڵک لەسەم ڕێچکەی بڕات تووشی تۆ ئەمە زۆر بە ئاسانی ئەتوانی بدۆزیتەوە. بۆی سەیری ئەم سێ پێوەرە بکە. لایەنە زانستیەکەی ئەم کەسە کە پسپۆر بێ. لە پاڵ ئەوەیە ئەم کەسە پێگەی کۆمەڵایەتێکی کەسێکی باش و چاک بێ. سەیری باکام بکە لەسەری. و لە پاڵ ئەمەشا بزانە ئەو کەسە ئامانجدارە ئامانجەکەی چییە. زۆر بە ئاسانی توانی ئەم سیانە بدۆزیتەوە. زۆر بە ئاسانی لەسەر ئەم سیانە بڕیار بدە کە ڕاوێژ لە کێ وەرەگری. ئەمە هەمووی لە خاڵی یەکەماین کە کەسێک بوارێک بدۆزێتەوە. بوارەی ئەمە بوارەکەمان دۆزیەوە و ئێمە دیاریمان کرد لەم بوارەیە بەڕاستی حەزمان لێیەتی و ئەتوانین تیا سەرکەوتوو بین و کۆمەڵێک skill ی باش هەیە لە ئێمە و بوارەکە جۆڵی هاوتەری بن. باش چی بکەین دوای دۆزی دوای دۆزینەوە؟ زۆر جوان. دووشت کات شوێن باش نییە؟ با لە شوێنەوە دەست پێ بکەین. ئینسان ئەبێ بۆی کە دەستکا بە ناساندنی خۆی بۆی وێنەی خۆی لە مشکی بەرامبەرەکانیا دروستکا بزان لە شوێنێکی باشەوە خەریکە. بۆ نمونە ئەگەر جەنابت لە میدیایەکا بی کەس نەیبینێ و میدیایەک بێت social media ی نەبێ ئەسڵەن ینی دەستگایەک بێت ئاوا کامێرۆشتی هەیە social media یەکی بەقوەتی نییە کەس نایناسێ تۆ لەوەی بڵێ من لێرە پۆدکاست پێشکەش ناکەم ئەی لە بەرەوەی من سوودی چیە؟ من بۆیم توانەکەم و لە میدیایەکەم خەڵک ببینێ بۆی لێرە یکەم. کەواتە شوێن ڕۆڵی سەرەکی ئەبینێ. تۆ لە چ ئەجوا و بیئەیەکای؟ ئەو ئەجوا و بیئەیە شوێنێکی باشە بۆ گەورەبوونی تۆ. نمونەیەکە بوو دایم ئەیان و جۆرە ماسی هەیە ژاپۆنەکان بەس بڕیان پێ ئەڵێن جۆرە ماسی هەیە گەر لە حەوزێکی یەک مەتریا داینی تا 30 سانتیم گەشاکە گەورەتر نابێ. ئەگەر بیحەیتە حەوزێکی دە مەتریەوە هەتا مەترێک و نیو گەورە بێ هەمان ماسی بۆ کاریگەرە بە بیئەکەی بە پێی ژینگەکەی گەورە بێ. ئینسان زۆر میوە ژینگەکەی خۆی دیاری بکە. ئەگەر تۆ قەرارت دابێت کەسێک بیت وردە وردە تۆ بڕات هێناوە 100% بەوەی کە تۆ ئەزانی خوێندنەوە گرنگە. من ئێستا توانم بڵێم هەزارەها کەس هەیە گوێ لێمە بگرێ ئەڵێ وەڵا منیش ئەزانم بخوێندنەوە زۆر بەس بخۆ چێ تاقەتی هەیە بخوێنێتەوە یا لەوەی دە جار هەوڵی دابێ کتێبێ بخوێنێتەوە نەگەیشتۆتە کۆتایەکەی دوای بیری کردو سێرکات دوو سێ مانگە کتێبەکەشی جێهێشتووە و هەر بیریشی نەما و ئەزانێ شتەکە گرنگە بەس ئەجوا و بیئەیەکی نەدۆزیوەتەوە کە support ی بێ یاریدەری بێ بۆ خوێندنەوە. بۆ نمونە هاوڕێ و برادەرێکی کە title ی قسەکانیان هەندێک جار کتێب بێ مناڵم بچێتە قاوەخانێکەوە بەس لەگەڵ قسەکە بەس کتێب نا بەس هیچ دەمێ کۆمەڵی برادری هەبێت کۆمەڵی کەسی هەبێ ژینگەیەکی ئیشکردنی هەبێ کارکردنی هەبێ حتا لە social media ش کۆمەڵی براد گروپی لابێ کە باسی خوێندنەوە بکەن. ئەمن هانیات ئەویش بۆ دروستبوونی ئەو گەنجێک ناسم ئێستا حالیان گروپێکیان دروست کردو بۆ خۆیان. ئەمە نمونەیەکی زۆر واقعیە. چی ئەکەن لە تەلەگرام؟ هەر تەلەبەی جامیعان لە تەلەگرام پێکەوە challenge یەکەکەن بەس نعمل challenge ئەوە challenge ی جوان. challenge یەکەن بە کتێب. واتارێکە کتێبێ دانێ ئەڵێم نەم کتێبم هەیە challenge ی خۆم ئەکەم تاوەکو ئەوەندەی ئەوەندە کتێبەکە تەواو ئەمە کتێب هەمووی لە گروپێک دانێ. جا کە تەواو یەکەن کتێبەکە تەواو ئەڵێ من تەواوم کرد. بڕوا بکە من سەیری گروپەکەم کرد ئەتوانین review شی خۆش review خۆشیان دانێن لەسەر شتێکی زۆر جوان و شیرین. ئەمان هەمووی چیە؟ بیئەیە. تەبعەن شوێن بەسمان لەوە نیە تۆ بچیتە ژوور و کۆمپانیایەک لە ناو فەیسبووکیشا گروپێک هەیە public ە و گروپ یان توانین هەر کەس بێوێ join بێ. ئەوە بۆ ئەو کەسانەشی کە هەر ئەیانەوێ. join نەبیت ناوی کتێبی تایە کورتەیەکی لەسەر کتێبەکە تایە و کۆمەڵێک کەس review خۆیان لە comment باسەکەن لەسەر کتێبەکە. ئێمە بۆچی بۆ فلیم ئەو یەک ملیۆن نەوعمان هەیە لە چزام لەولا trailer ێکی دەرەچێت دوای کورتە دەرەچێت دوای spoil دەکرێنە وڵا دوای بۆ کتێب زۆر زیاتر ئەجوا ئەمان هەیە جوای خۆشمانێ بۆچی ئەڵێن کتێب لەبەری کتێب ڕاستەخۆ لەگەڵ تۆیا قسە ئەمە بۆ نمونەیەک وەکو وەسیلەیەک وەسیلێک کە بۆ منە تو شوێن چۆن کاریگەری هەیە لەسەر تۆ. ئەگەر شوێنێک نەبێ ئەمەت بیر بێنێتەوە شوێنێک نەبێت تەشجیعت کا لەمە تۆ سێرەکەی ساڵێک ئێمە شوێن و کاتیشمان دیاری کرد. کات قسەمان لەسەر نەکرد. کاتم زۆر بەلاوم. ئێمە چەند کاتە دەین بەم شتە؟ سەریکە داریتان. ئەتوانین چەندێک کاتی بین؟ لە ڕاستیە ئەمە دوو جان بەگرێتەوە. زۆر گرنگە ئینسان بزانێ چەند کاتدا بۆ بوارەی کاڵی بژارد و چۆن کاتێ داتێ. یعنی چەندێ تو چۆنەتی پێکەوە ڕۆن لەم بابەتەیە. پەیوەندی بەوەنی ئەکرێ ئینسان سعاتێک لە ڕۆژێکە یعنی بڕوا بکە یەک سعات لە ڕۆژێکە خەریکی زمانێک ببێت یەک سعات بەڵام خەریکی ئەو زمانە بە چۆنێتێکی تەندروست لە مدێکی زۆر کەمی قیاسە ئەکرێت زۆر بەرەمەند بێ. بۆیە ئێمە مەسلەی کات کە دیارەکەین بۆیش زیاتر حەزم کرد لەسەری بۆسم لەسەرەوەی خەڵک کات نابێت تەنها بە سەعات و بە چەندێتێکە پێوێ. وەکۆی جاران چۆن بوو دایک و باوک مناڵێکی هەڵاژ بڕۆ سەعیکە ئیتر دەگاکی داخزیان بۆ ئاوە مۆڕی لێ کرد و بە دیارەوە دانیشان سەعاتێ مناڵم کتێبێ دەسەوە بوو. بەس چاوی لە شوێنێکی تر بوو خەیاڵی لە شوێنێکی تر بوو. سێ دیوارەکەی کرد. یەک ئێمە خۆمان هەمان بوو. من هەم بۆ لەو جناب جاری وا بووە بە سەعات کتێب کتێب بوو ئەمان لا بۆ کردومانەوە بۆ سەعی. جاران زانی چۆن جاران سەقف تەپەدۆر و جبسن بۆکو ئێستا مەغریبی ئەو شتانە نەبوو تر ئەو ژمارد. کاتی ئەو هەزار جار ئەو ژمارد. برادێکە بوو ئەو لە کاتی سەعیکردنا بۆم دەرکەوت سێرکردنی دیوارەکان چەند چێژی تایبەتی خۆی هەیە. بۆی زەوی تۆ چێژ لە مشتێکە من لە سەعیەکە نەبێ. تۆ سێرەکەی لەمەیە. کە ئەڵێم کات بۆیش حەزم قسەی لەسەر کەم کەمە باسی کاتەکەین باسی هەردوو جانبەکەی بێ بکەین چەندێتی و چۆنێتێکی باس بکەین زۆر گرنگە ئینسان بۆ مەجای خۆی هەیەی کاتێکی محددی هەبێت کە ئیشی لەسەرکە و چۆنێتیکی تەندروستیشی هەبێت مادەم تۆ پێت خۆش بوو هەستم کرد پێت خۆش لەسەر کتێب نمونەکان بینی ما لەسەر کتێب بینینەوە بۆ منە کەسێک ئەڵێ باشە وەڵام پۆدکاستم بەدڵ بوو دی ئەوە من قەراتم لە بوارێکی دیاریکراوە کتێب بخوێنمەوە ئەبێ پێ بڵێین دەست خۆش بەس بۆستە ئەو بوارە کەسێکی پسپۆر کە لەم بوارەیە بڕۆ دانیشە لەگەڵی پێشی دەستکە بخوێنەوە بڵێ چی بخوێنمەوە ئەرێ کام کتێبە باشە پێش کام کتێبە بخوێنمەوە ئێستا من بیرمە هەندێک کتێبی خۆم کە خوێندومەتەوە بیرمە کە دەسم دایە کتێبی وەها بووە بۆتە هۆی بەربەست بێت تا دووسێ مانگ کتێبی تر نەخوێنمەوە بۆ ئەوەندە ناخۆش بووە ئەجواگەی هەر لێ تێکداوم ینی ئەوەندە بە دوور درێژ ببوور ئەوەندە دوور درێژ تەواوم کردووە ئەم کاریگەری لەسەرەوە دروست کردووە کتێبی تر نەخوێنمەوە. من خوشکێکم هەیە لە خۆم مناڵترە باشە بەڵام خوێنەرێکی زۆر ورد و دەقیقە من هەموو جارێک لە هەڵبژاردننی کتێبا پرسی پێکەم باشە دەست خۆش هەموو جارێک مەسەلەن نامەوێ ئەو شتە بکڕم ئەڵم بیکڕم ئەڵێن ئەوە لەگەڵ تەبیعەتی تۆیان ناگونج کەواتە ئێمە زانین چی دادێن تا تا ئێستاش چەند ساڵە کتێبە خوێن ئێستاش پرسی پێکەم ئەڵم هانا گیان ئەو کتێبە چۆنە بیکڕم ئەڵێ نەوەڵا ئەویان بۆ تۆ نابێ من ئێستا حالی هەمان نمونم ئێستا بەڕاستی ئەو شتە جێی دڵخۆشی بۆ قسەیت پێ کردم لەبەرەوەی ئەم جیلی کە دێت هەستەکەم خوێنەرترن لە ئێستا ئێمە جیلمان نەڕۆشت مەشە گەنجینا بەس ئەوان تۆز لە ئێمە گەنجترن خوێنەرترن خوێنەرترن یەکەم دووەمیان نیشتیمان پەروەرترن بەڕاستی ئەگەر ئاڕاستە بکرێن بە شێوەیەکی ڕاست جیلێکی زۆر سەرکەوتو ئێمە ڕاستی کەیسی نیشتمان پەرویش ئەو جۆرێک ئەوش مارکێتینێکی تەندروستی بێت ئەزانین چی ئەگەر بێت و میدیا و حکومت و کەسایەتی دیارەکان ومانە ئەگەر بە شێوازێکی تەندروست مامەڵە لەگەڵ کەسی ئینتیما بۆ خاک و نەتەوەیە بکەن بە دڵنیاییەوە هەموو تاکێکی کورد هەموو تاکی کوردی ڕەسەن لە دڵی من هەتا ئینتیمایشمان من هەتا ئەم خۆپیشاندانەی بۆ ڕۆژاڤا ئەکرا ئەم شتەم 100% لە مێشکانە بوو بەڵام بینیم بەڕاستی هەیە کۆمەڵێکی زۆر لە گەنجی ئێمە بەبێ ئینتیمای حیزبی بۆ هیچ لایەنێک ئینتیمای نەتەوەی هەیە. دروستە ئێمە لە ڕاستیا وەک گوتم بابەتی خوێنەوە چۆن یارمەتی دەدا بۆ منە کەسێک کە ئەچێت ئەچێتە سەرجادە بۆ بەرگی لە ڕۆژاواکە لە هەموو قاوغێک وەرە دەرەوە ئەم گەدە تەشجیعکە من پێشبینیەکەم ئەم جیلی کە دێت تەچیکە بخوێنەوە هیچ بخوێنێت بزانە ڕۆژاوا کوێ ڕۆژەڵات کوێ بۆ ناویان ئەمەیە زۆر زۆر بە جوانی تەشجیعکرێن بەڕاستی ینی بۆ بۆ دابەش بوو کێ دابەشی کرد بە چ مەرامێ دابەشی کرد ئێستا ئەمەی ڕۆیا کێ جەنگی کێ کی لە پشتە ئەمەی کە لە پشتێتی چۆن ئێمە ژۆک و کورد چی بکەین دۆستی ڕاستەقینەم کێ دوژمنی ڕاستەقینەم کێ ئەوەی تا دوێنێ پشتم بێ بەسۆ ئیمڕۆ باشە تا بۆی تە حیوارەکە نەبێتە حیوارێکی سیاسی بالضبط قسەکە لەسەرەوەیە ئێمە ئەمانە بخوێنێتەوە با خۆی تێبگات جای مامۆستایەکمان بوو لە خزمەتیا بووم یەکی لەو قسانەی قەت بیرم ناچێتەوە فەرمووی ئەگەر ڕۆژە ڕۆژان پێم وتی کتێبی فڵانە کەس مەخوێنەرەوە دام دەرس مەخوێنە لەبەر دیارە من شتەکەی خۆم ئەوەندە لێی دڵنیانیم لێ ترسم بە شتێک تر هەڵوەشێتەوە ئەم دێڕم بۆ قسەیە وت ئێمە لە ئەجوای ئەوەی کە تەشجیعی خەڵکین بۆ خوێندنەوە جارێ پێش مشتێکی ئەکەین خوێندنەوە بێتە کولتور تایە بۆی بتوانێت دوای براندێکی سەرکەوتوو بۆ خۆی بکە بۆی بتوانێت کەسێکی حاشاکم لە گوێگری خۆمان کەسێکی ناوپوچ دەرنەچێت ناوی گەور چکە زۆرمان هەبوو ناوی ئێستا گەشتوینەتە تا کوێی ڕێگاکە هاتوین ئێمە کاتمان دیاری کرد شوێنمان دیاری کرد خولیامان دیاری کرد و لەگەڵ کەسێکی پسپۆر لەو بوارەیە قسەمان کرد باشە ئەگەر گەنجێک تا ئێرە لەگەڵ من و تۆیا هاتوو دوای ئەوە قۆناغی دوای ئەوە دوای ئەوە وردە وردە قۆناغی بەخشین دەست پێەکە بەڵام دوو جۆر دوو شتمانە بێ لێکی جیاواز لێک جیا بکەینەوە ئێمە تەشجیعی خەڵک ناکەین بۆ ئەوەی فێری خۆ بە بەتەڵکردن بێ واتە ئەوەی کە کەسێک بیەوێت hero یەک superhero یەک لە خۆی دروستکە کەسێکی بەتەڵ لە خۆی دروستکە نە بەڵام لێرە بەدواوە هەنگاوی کرداری دەست پێکات ئێمە بۆ ئەوی براندێکی کەسی سەرکەوتومان هەبێ بۆ ئەوی کە بتوانین مارکتینگی تەندروستکەین بۆ خۆمان سریکە تۆ مادەم بەحسەکە لەسەر مارکتینگ بوو سارەترین پێوەرەکان کە سەرەتای لە سەرتاوی خوێنی زانستی مارکتینگ four P وە نیە لە چیەوە دەست پێکات product وە نیە بەرهەم ئێمە گەرمان شتێک ساغ بکەینەوە لە کۆمپانیای من من بۆ مارکتینگ strategy شەریکێک دابنم یەکی لەو جانبانەی کە ئیشێ سەرەکەم بەرهەمە ئیسە بەرهەمەکەم ئەڵم زانم داخۆ بەرهەمەکە چۆنە چییە ئەو چۆن ساغی بکەینەوە ترسمە وردەکارێکەوە لە بابەتی بەرهەمە بەنسبەت شەریکاتەوە بەرهەم بریتە لەو منتەجی کە پێشکەشێکات چۆکو product ێک دیاریکە یا سرویس و خزمەتگوزاری کە پێشکەشی خەڵکیەکات بۆ شخص بەرهەمەکە چییە؟ براوردیکەی باشە یاڵە کۆمپانیای فلانە شت برنجی مەحموو بەرهەمەکەی برنجەکەیەتی ئەدی ڕاز و قاسم بەرهەمەکەی چییە بەرەمی چی هەیە بۆ من بەرهەم معنەوەکی ئەو چییە وەنیە ئێمە لەم لێرە لە product ا ئەبێ بزانین هەر کەسێک لە ئێمە چ بەرهەمە پێشکەشی کۆمەلگا ئەکەین بەرهەمەکەت بریتە لەو توانا و لەو خولیانت کە پێشتر ئیشی لەسەرگەوت تەمان مەجالەکە بە دیاریکراوی کە تۆ زانستێکی زیاترت بەدەست هێناوە skill ێکی باشیش یارمەتی داوی کە ئەمە ئەکرێ هۆکار بێ لە باشترکردنی quality ژیانی خەڵکیە تەبعەن ئێستا لەمێر تاریفی بەهایە هەر شتێکە بۆ منە. quality ژیانی خەڵکی بەرزکاتەوە باش نیە لە هەر جانبێکی دیاری کراوە ئەمە ئەکرێت بەرهەمێکی تەندروست بێ بێ تۆ بێ یەکەم شت کە بیری لێکەیتەوە کەیتە دەستکەی بە کرداریکردن بەرهەمەکە چییە بزانیت؟ ئەکرێ ئەو بەرهەمەی لەوانەیە گەشت بێتە ئەو حاڵەتی بەرهەمیش بەرهەم بێنێ ئەکرێ بەم بەرهەمە سەرچاوی دارایی خۆی پیا بکە. لێرە تەوەرەکەی یەکەم جێڵین بۆ تەوەری دووەم یانی ئەوە جێڵین کە باسی زات کەین لە قەوسەکەینەوە بۆی ئایا شەریکات و ئەو کەسانی کە بزنس سەر بەخۆیانەیە بەڵێ بێگومان مەسەلەی بەرهەمداری لە مەسەلەی marketing ە product بابەتێکی قوڵە بەس و پێشیان پێ خۆشە باش شتێکە بڵێن کە کەمتر خەڵکەیلە ئێمە کۆمەڵی ستراتیجیمان هەیە بۆ ئەوەی کە بتوانین بەرهەمێکی تەندروستمان هەبێت ئەم قسەیە جەماعەت دەتوان بەکاری بێنن وەکو لایەنە کەسێکە وەکو بەرهەمە کەسەکان وەکو بۆ منە منەسە لە trainer م لە بواری ئیلقایە قساکەم فەنی خەتابە چۆن بیتە وتاربێژێکی سەرکەوتوو چۆن توانی قەنعات بە خەڵکی بێنی چۆن گفتوگویەکی سەرکەوتوەکەی تۆ توانی ئەوە بەکاربێنی بۆ سەرچاوی ئێسەکەمەوە بەوە چوەکو ئەمە بێت چۆکو بابەتی بەرهەمی تریش بێت تەبعەن تێبینی ئەوەی کە ئەتوانی بکە سەرچاوی داهات بێگومان هەموو product ێک ئەگەر بە ستراتیژێکی تەندروست بڕواکرێ بێتە سەرچاوی داهات بەڵام کۆمەڵێکی زۆر مەرج و شەرت و شروتی هەیە لەوانە شیاوێتی و بەرهەمێکی ئینسان پێشکەش یەکە مزداقیت تایە وردیەتی ئەو چەند ورد و دەقیق و ئەوەیە. بەس حەزم کرد شتێکی وردتر بڵێین لەسەر بابەتی بەرهەم ئێمە لە بەرهەمە بۆ منە لەو ڕەب لەو بەشەی کە ڕەبتت کرد بە بزنسەوە لە بزنسەکانە بەعام خەڵکی ئەزانن بەرهەمەکانیان پێشکەشکەن بەڵێ. بەڵام شتێکی زۆر قوڵ هەیە کە کەمتر خەڵک بەڕێوێ بە ئەویش پێوترێ قیادەی cost بەڕێوەبردنی cost بەڕێوەبردنی cost چییە؟ ئەوەیە کە ئینسان خەڵکی بەعام ئیش لەسەر بەرهەمەکانیانەکەن بەس فرۆشیاری ڕاستەقین یاخود با بڵێم کەسی لێ هاتوو لە marketing ەکە بیوێ استراتیژێکی قوڵ دابنێ ئەو ئیداری cost ەکە واتە تێچووی خەریکی ئیداردانی تێچووە بێ نەک ئیدارەدانی ساخکردنەوە لەبەری زۆری خەریکی داردانی ساخکردنەوە هەن ئیداردانی تێچوو چییە؟ من چۆن بتوانم بە کەمترین cost بگەم بەرهەمێکی same quality یەک quality بەڵام کەمترین cost سەرف بکەم ئەم استراتیجی ئیش جیاواز لە استراتیجی خەڵکی استراتیجی عام ئیش لەسەر ساخکردنەوەی product ەکە بەڵام استراتیجی استراتیجی قوڵتر و ڕێکپێکترە ئیش لەسەر cost دەکات چۆن من ئیداری cost ەکە بکەم چۆن cost ەکەی خۆم بەڕێوە برم ئەمەیەک لەو استراتیژیانی کە بە قوڵی ئیش لەسەر بابەتەکە استراتیجێکی ترمان هەیە باس لە differentiate جیاواز بوون چۆن من شتێکی زۆر جیاوازم هەبێ لەم بابەتەی خۆمە تەبعەن چۆن ئەو شتەی کە پێشکەشێکم جیاواز بێ لە هاوشێوەکانی خۆم چی جیامەکاتەوە لەوانی تر ئێستا بۆ نمونە تۆڵیت من زۆر دادم بینیوە هینەکەن بە مۆم شە دروستەکەنەوەی فرۆشن باش. باش نییە باش. بەم ئیشی نازم چی پێڵەن لە ئێ. ناوێکی دیاریکرا پێوە ناوێکی هەیە بەڵام هاوشێوە بوون لە زەڕای سەدا نەوەتیان نەبینیت هاوشێوە بوون نەبینیت یعنی زێرەکەی زۆربیان هەر یەک یەک شتە و یەک type ە بۆیە جۆرە جۆرەکان جۆری قاڵبەکانیشیان تقریبن یەک جۆر قاڵ بۆ بەڵام شتێکم بینی لە هەر ئەوی شەر کچێکی کوردی سنگینە لەو دیو لە ڕۆژەڵات ئیشاڵا وەزی ڕۆژڵاتمان سەلامەت و بن فکرێکی زۆر جوانی بدای هەیە چی کردووە هاتووە هەر مۆمەکەیە هیچ فەرقێکی نییە بەڵام چی کردووە لە باتی ئەوەی بێ بەم قاڵبانە بیبڕێت و ئەوانە بیری لەوە کردوەوە باش ئێستا من حەزم لێ شتێ دروست کەم بەزەمێ ئەم قاڵبە لە هیچ ماڵێکانە بێ کاتە باشترین حل ئەوەی ئەم مۆمە ببڕێ خۆی فەنان و ئەوەیە یە دوێنەکەی تۆ وەرەگرێ قاڵبێک دۆکو پەیکەر بۆ دروستە کاڵ بەڵام بەمۆم فکرێکی زۆر شیرین و جوان بەلامەوە بۆ یانی بۆ منێکی لەشتانی دروستی کردبوو مەرجنی هەموو قاڵبەکەشی بۆ دروست کرێتەوە بگریما من شتێکمەوێت قاڵبەکەی منی دروست کردەوە بە تەختە تۆ وەرەگرێت و دروستی کردەوە بە تەختە بۆ بەڵام بەدەستمە مۆمێکم گرۆ مۆمەکەی ڕەبز کردەوە یعنی ئەمە چییە تاتو یەک شتی زیاد کردەوە بۆی نەکی خۆی ئەمە پشتی بە ستراتیژی جیاواز بوون بەستووە کەواتە لەبەرەوەی کە جوانتر لێمان تێبگەن ئەگەر تا ئەم قۆناغی ئەم پۆدکاستە لەگەڵم هاتوویت ئەبێت تۆ کات و شوێن و هەموو شتێکی خۆت بۆ ئەو شتی ئەو بەهرەی کە هاتە دیاری بکەی کە ئەتەوێ ئیشی لەسەر بکەی بەڵام لە قۆناغی کۆتاییە ئەبێت تۆ داهێنەر بیت ئەبێت ئیشی تۆ نەکراوێ یان کەم بێ و یان خەڵک زۆر نەیبینی بێ ورد بێت ئەگەر ناتوانی داهێنەرێکی ورد و باش بی لە بوارەکە بەڕاستی ناتوانانی وەکو سەرچاوەیەکی داهاتی باش بەکاری بێنی قۆناغی دوای با شتێکی ئیجابی بڵێ بۆ قسەی تۆ بە سلبی وەری نەگرەوان لە ڕاستە مەسەری جیاواز بوون بەشێکیشی ڕسقی خوای پەروەردگارە یعنی بەشێکی شێوەیە خوای پەروەردگار فکرێکە خاتە دڵی کەسێک و بەشێکیشی بریتە لە بیرکردنەوەی ئینسان. ڕێک ویستمەوە بڵێم عەمەلیەکەیەتی یعنی چۆن ئەگەر خەڵکی دابنین بە دوو بەش بڵێن کاکە هەندێکی خوای پەروەردگار خۆی ئەوی لامەیە داتێ بەڵام زۆرینەیان بە پێی بەدواداچوونی خۆیان ئەگەنەوانە تۆ کەسێکی نووسەر سێرکە باش نییە ئەم نووسەرە یەکەم کتێبی بەراورد کە بە دوای 30 کتێبی نووسیوە. کتێبی دوای سیەم زۆر جیاوازە لە کتێبی یەکەم. بۆ؟ لەبرم کەسە ئەوەندەی متاڵعە کرد و ئەوەندەی خوێندۆتەوە تایپی نووسینی گۆڕاوە زۆر professional و تێر و پڕە کتێبەکەی خۆی وەرگرتووە. توانی پێویستی کەی بزانین نووسینی چیە. من هەندێک کتێبە ئێستا پێت بڵێم هەر تای شێوازی خوێندنەوەی کتێبەکە چیە، توانی پێشبینی زۆربەی نووسەرەکان نووسەرە کوردەکان بکەیت کۆتایەتی ئەوانی شێوازی نووسینی خۆیانیان وەرگرتووە. ئەمەی بڵێم چی مەسەلەی جیاوازبوون من ئەزانم شتێکی هەروە ئاسان نییە بەڵام و ئەزموونیش تەئسیر لەسەرەکات بە دڵنیاییەوە دوو جانبی زۆر سادەی هەیە. جانبێکیان بەهرەی خۆتە واتە خۆت کاتێک تەرخانکە بۆ بیرکردنەوە لەمە بۆ منە تا کاتێک تەرخانکە کتێبێکە بوو بیرم نەما بیزەبت title ی کتێبەکە چکە دەمێکە ڕاستی بەڵام ئەوەندەی کە بە حاڵ بیرم بێ پێما بە ناوی سی ڕێگای بیرکردنەوە بۆ داهێنان شتێکی بابەتە بوو باسی چی ئەکرد تۆ بە چ ڕێگای توانی داهێنان بووم یەکی لەو ڕێگایانە ئەی و دووشتی عکس بێنە داهێنانی تیا بکە. بۆ نمونە ئەم قسەی با شەرحکەم بۆ نمونە ئەو زۆبەی باخچەی ئاژەڵانەکان هەروە بیریان کرد تۆ ئەچیتە باخچەی ئاژەڵان پارە ئەدەیت ئێستا ژوورەوە شێرێکەیە لە پشتی قەفەزێکەوە مەمونێکەیە لەم دیوە سەیرەکەیت و چێژە بینیت ئەی بەڵام کەسێک هات بیری کردەوەتی بۆ شتە عکس نەکەینەوە بۆ بەشەرەکان نەخەینەوە قەفەز و شێرەکە بەڕەڵاکەین بزەبت ئێستا کۆمەڵێک سەر لە لە ئێران هەیە لە نازم ئیشاڵ ئەوەی ئەربیل لە ئوسترالیا ئەوەی هەولێر زۆر گەورەیە و باخچەی ئاژەڵان تەسەورەکەم بەشکمەوانیش ئەو فکرێ تەطبیقن فکرێکە چی کرد ئەمدا ئەم داهێنانی کە کرا لەم بوارەیە هات تەنها و کچ عکس کردەوە ئەمە ئەکەین دیوەرە با عکسەوە بیکەین بابین مرۆڤەکان بخەینە ناو قەفەسەوە بە قەفەسەکە بیانگەڕێنین و شێر و ڕێچی ئەوە بەڕڵاکی لە شار دەوریان قسم نەچێت داهێنان کە ئەڵین کەسێ شتێ دابێنێ جاری وای پێویست دەکات تۆ تەنها هەوڵ بە جیاواز بیرکەیتەوە هیچ مەکە هیچ مەکە دانیش تۆ منتەجێک بەرەمێنی دانیشە بڵێ شتێکی عکس بڵێ چۆن ئەکرێ ئەم شتە عکسە دروست بێت لەمەوە ئەکرێ داهێنان دروست بێت ئەزانی ئێستا شتێک هەیە بۆ social media و ئەتوانن بەعام social media ی ئێستا هەر لە گوگڵ جیمینی لە ChatGPT ناو گوگڵا لە یوتیوب ئەنواع سەرچاوەی داهێنانی زۆر زۆر باشمان هەیە ئێستا لەو بوارەی کە خۆتە دەوێت بەڵام شتێک هەیە ئەڵێ پێنج سانیەی ئەوەڵی هەر ڤیددیویەک بڕیارەیە کە تۆ سێریکە یا سێری ناکەی ئەگەر لە پێنج سانیەی ئەوەڵا بەڕاستی ئەو ڤیددیوە سەرنج ڕاکێش بێ و جیاواز بێ و تۆ ئەم شتەت زۆر زۆر نەبینی بێ بڕیارە تۆ تا مەسەرەن نیو مەسەرەن title ی ئەم ئەم پۆتکاستی ئەم مەسەلەن دەستپێک و سڵاوەکەی من قەرارەت و تەنها face ی میوانەکەشم قەرارەیە ئەم نەفرە تااقەتی هەبێ تا ئاخری 30 دقەیە 40 دقەیە دانیشە بە دیار ئێمە یا دانەنیشە لەبەری مەسەلەن کە سیرەکات نەفرەکە چۆنە تەنها چۆن ئەڵێی face ی یەکەمە قەرار ئەیا بەڕ ئی من ئەوە تۆ برتری نازانی لە ڕاستیە ئەگەر ئاسایی بلات هەندێک لەوەی جیاوازی هەبێت قسەکەت وەکو عموم تەواوە دروستە دەست خۆش بێت تەواو بەڵام دوشتی جیاواز هەیە یەک لەگەڵ تەوەرەکەی ما تۆزێک جیاوازن ئەوی تو باسێکی باسی هۆکەکەی ئەوەی کە چۆن کەسێک بە چۆری شاشەیەکە و بمێنێتەوە لە پێنج وڵا بۆی ئەگەری مانەوەی بەستم ئەوە بوو بۆ ئیشەکەی تۆش یعنی بۆ داهێنان تۆزێکی جیاوازن سەیری کە سەبۆ نە بۆ لای با لە نمونەکەی خۆت دەست پێ بکە. لە ڕاستیا قسەکە دقیقە ئەوەی کە پێنج سانی ئەوەڵ وەکو قولاب بەکاربن بەس پۆدکاستەکان پێنج سانی ئەوەڵ بۆی بقۆزنەوە ناتوانن بە سەلامەکە بیقۆزنەوە بۆ لە بەروی تۆ ئەگەر بە ئەدبیانەترین شێوە دەست پێکی بەرنامە پۆدکاستەکە دەست پێ بکەی بۆن مەبڵی بەناوی چزانم خوای گەورە و میرەبان دروستکەری زەوی ڕاگری ئاسمان و چی لە کۆتاییە ئەبێتە شتێک کە ئیتر ئەمە لە چاوی بینەرا هەیە بۆی پۆدکاستەکان سەیری کە چیەکە بۆی قولاب دروستکە یەت بۆ نمونە ئەو قولاب ئەو ئەک بە قولاب بۆ لە بری کابرا کەسێ هەڵ بەڵای ئەم قسەیە ئەسڵەن ئێستا من پۆدکاست نەبوو سێرم کردووە قولابەکە قسەیەشی کردووە بڕوا بکە هیچ کام یەک دقی پۆدکاستەکەم سێر نەگووە غیری ئەوەی چوومەتە سەر ئەو دقێ چۆ خۆزانی پۆدکاست کە هاتن بەش بەشەکرێتوانە بەش بەشەکە ئەو بەشەم دۆزیێتەوە بەسەری و بەشەم کردووە یعنی قولابەکە ئەوەندە کاریگەر بەس بەش تێشم بەڵام تەبعەن ئەمە جیاوازی چییە لەگەڵ بابەتەکەی ئێمە لە مەسەلەی داهێنانە کە ئەڵین خەڵک شتێک دابێنم بە حەزم کرد تەنها ئەوەندە بڵێم بۆی ئەو قسەیە بە ئیجابی وەرگن تکایە کە ئێمە ئەڵین شتێکی جیاواز بەسمان لەوە نییە وابزانی ئیتر تۆ ئەبێ عیلمێکی تازە دابێنی نەخێر تەنها پێویست ئەکا مەرحەلەی یەکەم تەنها پێویستەکە یەک تۆز بە جیاوازی بیر بکەینەوە هەر ئەوەندە یعنی هەوڵ بین شتەکان چۆنە بە ئاسایی خۆی ئێم بە دیوێکی تر بیریان لێ بکەین هەر ئەوەندە بۆ نمونە کاتی خۆی کە ستیڤ جۆبز لە ئەپڵ بە تایبەتی ئەپڵ مەرحەلێکی قورسا تێپەڕی لە پێش نەوەتەکانوانە دوای دووبارە هەسانەوەی بەخۆوە بینی یەکێک لە سەیر و سەمەرەترین شتەکان کە کردی ئەو پیاوە هات بی لەوە کردەوە طبعا ئاراسی شەریکە بەرەو ئاراسی ئەجیزات و کۆمپیوتەروانە بەڵام ئەو ئاراستەکەی گۆڕی هات چی کرد سێری کرد خەڵکی بەعام ئێستا بەچیەوە خەریکە جێگرتن لەم ئوت کات تەمان گرمەی مەسلەی میوزیکی و باوەتانە بوو میوزیکاریش بووی کە گوێی لێ بگری لە گۆرانیەک پێویست بوو تۆ قورسەکەت هەبێت سیدیت هەبێت چیت هەبێت ینی پرۆسێکی ئیزعاج بوو ئەو ئایپۆدی دروست کرد جارانەگە بیرت بێ هەبوو ئەوەندە گۆرانی تیا بوو تاوان ئێز من. لەوە بێ مبالغات لەوێ دەجار سری ئەو وتارم کرد کە یەکەم جار ستیڤ ئەیدا ئیعلانی تیاکە یەکێ لە بەقوترین قسەکان ناو وتارەکە دوایچان لە یوتوبا سری بکەنەوە ئەڵێت ئێستا هەزارەها گۆرانی لە گیرفانی توایە تان ئەو دێڕە بۆ کەسێک کە تەلبی موزیک بوو زۆر زۆر بوو لەبەری تو تاسی دی دەبا چی دەبا من هەزار گۆرانی گەورە هەر دقێ بمەوێت توانم بڵم گۆرانەکەم بۆ هەر دقێ بڵم توانم گۆرانەکە بۆسێ هەموو قسانە بۆچی کرد چی واکە ئەم کەسەم داهێنانە بکە لەوە گەرن کە شتێکی گەورەی داهێنانەوە جیاوازێکی بەسیت سێرەکە خەڵکی چۆن شتێک بەکارێن ئەم بیرەکاتەوە ئەم شتە بگۆڕێ لە شتێکی قورسەوە بۆ شتێکی ئاسان حتا لە مەسەلی موبایلی لەمسی شاوا بوو ئەگە بیرت بێ کاتی خۆ تا تەبنی ئێمە شاید نەبێ ئێمە گەنجترینە بەس بۆ نمونە کاتی خۆی یەکەم جار کە ئایفۆن موبایل لەمسی دروست کرد یەک دومەی هەبوو حتا ئەسڵان ئەو کاتە گە بگەڕێنەوە بۆ ئەگەر جماعت حەزیان لە research بێ بگەڕێنەوە بۆ ئەو کاتی کە یەکەم جار نۆکیا و ئەوانە کە ڕەتی کە جۆل جۆکان گاڵتەیان بە یەکەم ئیعلانەکەی ئایفۆن کردیان و هی نەچێت لە یاریەکە بوو ئینگلانگلیسەکەیم برچێتەوە یاریکی gaming بوو دوو سێ دوگمەیە بوو عتاری بوو لای خۆم پیانو عتاری ئەیان و ئەپڵ عتاری دروست کردو ئێ بۆ بریش کەڵکە زۆر لە عتاریە چوو یەک شاشە و ئەگە بیرتان دوگمەی چێ بوو ئایفۆن چەند وانە هەیە بوو لێرە بوو ئەنتیکە بوو من تەمەن جمهوری ئایفۆن نی بوو بە کای دیارە زۆری بەس ئەزانم بوو دیاکەی ئەوە ئێمە بیخوێنین لەبەر ئەوە شتێکی زۆر ئەنتیکە بوو کە دەری کرد ئەم product ە زۆر شەریکاتەکان دژی وەسانەوە تا نەک سەرکەوتوو نابێ تۆ عتاری دروست کرد عین چیەک دوگمەی هەبێ ئەگە موبایل دوگمەی هەبێ حتا بای بوو هەندێک لە شەریکاتەکان موبایلیان بلاکبێریان دروست کرد ئاوا هەڵتەدایەوە بەقەی لاپتۆپ دوگمەی پێوە بوو ئەی ئەم ئەم کاسە بی لە چی ئەکاتەوەی ئەمە خەریکی چین ئاو ئەوان دوگمەیان زۆر بەلاومە کاتە من دوگمە ناکەم قسم لە چییە کاتێک گەڵین گەنجێک کە شتێکێکا لە بوارێکی دیایکەوە جیاواز بیکە لێت ناکەین بە تەیارە لێت ناکەین بە تەیارە لێت ناکەین بە شتێکی قورس تەنها ئەڵین دوای یەک تۆ جیاواز دوای جیاواز بوون و ئەگەر باسی بیکەین بە قۆناغی کۆتایی بۆ گەشتن بەوە چییە؟ focus تەرکیز قۆناغی کۆتایی تەرکیزە مەهێڵە تەشویشت بۆ دروست بێ مەهێڵە سەر ڕێچکەی لا بدەیت یعنی زۆر گرنگە کەسێک کە مەجالێکی کرێتە بەرز زۆرترین focus ی لە مەجالەیە ئێستا سەیریکە تیر بۆ ئەبڕێ بۆ نیشانەکەی ئەبڕێ لەبەرەوەی هەموو قووەتەکە فیزیاییەن لە یەک خاڵا کۆکاتەوە لەو نوکەیە هەر بۆیە کە ئەدا لە شتێک کوناو دەریاکە کەواتە ئەگەر بێت و ئێمە بمانەوێت لەو مەجالی کەڵمان بژاردووە کە ئەم شتانی سەر و باسمان کرد ئەمانەمان تیا تطبیق کردووە چۆن ئەکرێ ئەمە بەرهەمی هەبێ ئەمە ئینتاجیەتی هەبێ بەدڵنیایە بە focus ەکرێ واتە ئەگەر من هاتوو زۆرترین تەرکیزم کردە سەر ئەم بابەتە ئەکرێ بەدڵنیایی ببەمەوە تەبعەن کە ئەڵێم focus نامەوێت لە سەرەتای ئەڵقەکە و کۆتای ئەڵقەکە زۆری فەرق بێ ئێمە لە ئەوەوە باسی براندی کەسیمان کرد دوای لە ئەخیرەکە هاتین تۆزێک چینە ناو شەریکات و جیاوازیوانەوە با بڕینەوە بەشی ئەوڵ و گری بدەینەوە پێک ئێمە کاڵین focus تۆ ئەو فئەی دیاریکە کە ئیشی بۆکەی تەمان کۆمەڵی جۆری جیاواز focus مان گریمان تۆ توانی بوارەکە دیاریکی بۆ من قرارم دا بەزە پلانە قساکەم لە پلانە هەوڵدەم دەرکەم وەکو براندی کەسی خۆم لە پلانە هەوڵدەم زیاتر شار کاک لە ژمێریاریە لە ژمێریاری هەوڵدەم زۆر شارەزام بۆ هەوڵدەم ڤیدیۆکانی فەیسبووکیشم جار جار هەڕەتی بە ژمێریاری هەبێ پۆستەکانیشم ئەسڵەن کەیس ڕوونادا شەڕی ئێران و عێراق نییە ئێران و عێراق نییە الحمد لله نەبێ شەڕی ئێران ئەمریکا نییە من پۆستی ژمێریاری لەسەرەکەم بەڵێم ئێران چەنی زەرەر کرد ئەم زەرەرە بە چەند ساڵێتەوە ئەمریکا چەند پارەی سەرف کرد ئەم پارەیە لە چیوە پاگەن گەرومی زەگەر دابخرێ برنج لای خۆمانە بە چەند شتێک کە title ی خەڵک بەلایەوە بەس من ژمێریار نیم هەرچی ئەجوا هەیە هەرچی شتێ ڕەبتێکم بە ژمێریاریەوە حتا جەژنە پیرۆزەکەشم حتا جەژنە پیرۆزە برادێکمانە بوو لە لەگەڵمانە بوو یاژەر محاوی بوو جەژنە پیرۆزەکەشی کە بۆ نادی و مادی قانونیان سەر بە خۆشی تەمە کۆمیدی لە بەس من پێم وایە شتێکی زۆر جوانە بۆ لەبەری وەعێک دروستەکە لای تۆ کەوتە قانون فلان کەس کەوتە ژمێریاری فلان کەس focus بریتیە لەوەی کە تۆ دیاری بکەی کە دیاری بکەی تەرکیزت لەسەر چییە تاوان بەشێکی بریتە لە تەرکیز لەسەر ئەو بوارێک کە هەڵبژاردە واتە تۆ لەم بوارە دەرنەچیت باش نیە بەم بوارە بناسری ئەکرێ خودی بوارەکە بێ ئەکرێ ئەسڵان ئەگەر شەریکات بێ ئەگەر بۆ منە کەسە بزنسێکی گوێمان لێگرێ ئەکرێ فیئەکە بێ نەک بوارەکە سە بۆ منە دوکانمان هەیە لێرە چەند شوێنێکێ ئیشی سپۆرتەکەن دوکانەکەی ناوی سپۆرتە کە ئەچیتە ناو ئەوەی ڕەبتی بە وەرشەوانەوە بهەیەتی واتە شتێک نەیوتم بەس پێڵاوە فرۆشم نەیوتۆ من بەس فانیلا فرۆشم وانە بەڵام وتوێتی من بەس بە وەرشەوانە فرۆشم بۆیە بینی وەرشەوانە گەچێتە ژوورەوە شتێک هەرە کڕێ لەبەری تا جیهانی خۆیەتی جاڵتای تا وەرشەوانی لێ دەبی ئاوی تایبەتی لێ پێڵاوی لێ چی لێ ئەمەوە هەندێک کەس هەیە focus ەکان بەدەل لەمە بۆ جۆرێک تریان بێتە لە focus لەسەر location بۆ تۆ قرار داوە لە سلێمانیا بۆ ئەم شتە تۆ یەکەم بیت ئێستا هەندێک مەطعەممان هەیە لە بۆ مە لە خواردنە زۆبرا مەطعەممان هەیە ئێستا تجارێکی تازەمانە من کە نایان ناسم ڕاستی بەڵام هەر دەستخۆشی مێ لەو ڕوویشێکی پاک پاک تەمیز و جوانەکەن مەطعەمێکیانەیە بەس بۆ زیاتر خواردن بۆ دەرەوەکە تۆ ناتوانین چی لێ دانیشی نام خۆی بەس بۆ دەرەوەیە بەڵام ئەوەندە بە جوانی ئۆڕێکی خستووە و location ەکەشی دیاری کردو جارێ تۆ لە سلێمانیە لەم بارەیە بۆ بە یەکەم. ئەم بابەتە تۆ ئەکری location ەکە بچووکتر بێ کاکە لە عایلەکەی خۆتا لە عشیرەتەکەتانە لە گەڕەکەکەتانە با بۆ ئەم بوارە تۆ یەکەم بیت. یعنی مەجێ location ەکە زۆر فرا من هەڵ میکسە لە پارێزگای سلێمانی و دەست پێ بکە بەس هیچ نەبێت ناو زانکۆیە ئەگە وتیان کێ لە هەموو کە زیاتر لە فلانەش تا باشە ناو عیلەکەیە گەروتیان کێ پرسیاریە ئێم بە حکومی بۆ منم بە حکومی باوکم مامۆسای ئاینی بووە زۆربەی جار بۆی ئەجوواکەوە تۆ پرسیارێکی شەرعی هەبووە ئەگەر باوک لێرەوە بە پرشەکەی بەر تۆ لە تۆ کرا بۆ لەوەی brand ە کەسەکە هاتبوو تاوان دوای brand ە کەسێ نەما بەی نام سەر بە ئیمامەوە هاتم بۆ لاتوە ئەزلا بەس گۆڕا قەسب لە چی ئێستا گۆڕا هەر تەئسیری هەیە ئێستا پرسیاری قانونی لەم نەکەن بۆ لەبەری من لەوایە زیاتر بارز بوومە ئێستا ڕشتی ڕبتی مارکێتین و فرۆشتنەوە هەبێ بووم نەیچان دەزگا بز تەلەفۆنیان نامانە کاک ڕاستگۆ ئەمە چ بیرۆکەی بۆت باشە چۆن چۆن ڕێکلامی بۆ بکەین بۆ وای لێ هاتووە لەبەر من ئیشم لەسەر ئەمەیان کردووە بەتاکید. تەمان ئەمەم سەرکەوتوو نەبوومە تیایا هێشتا هێشتا کەسێکم لە سەرەتای ڕێکەم گەنجێکم لە سەرەتایام و وەکو خۆشم ئەوە ئەمەوێ قسە لەگەڵ ئەو گەنجانی تر کە جێم ئەڵێم وەرم پێکەوە لەم بابەتەیا سەرکەوتوو بین دڵنیام لەوە دڵنیام لەوە خەڵکانێک کە گوێ لە ئێمە ئەگرن بەڵێ. کەسانێکیان تیایە تەمەنیشیان لێمە کەمترە بەڵام توانا و بەهرەمەندەکانیان زۆر زۆر لە ئێمە زیاترە بە تەنها تاکید. پێویستیان بەوەیە ئەم ڕێگەیە بە دیاریکراوی بزانن بۆی بتوانن هەنگاو و کارامە و باشی تیا بنێن. زۆر سپاس کاک ڕاستگۆ زۆر دڵخۆش بووم کە هاتی و دڵنیام ئەم پۆدکاستە جێ خۆیەگرێ و بینەرەکانم زۆر زۆر بە باشی لەم مەوزوعە تێگان و بە هیوام سوودی ئەگەر بۆ یەک نەفەریشەوێ بۆ من زۆر ڕێز و سڵاو و خۆشەویستیم قبوڵکان دیدەن کەمالم بە هیوام هەموو کات کوردستان ئاوەدان بێ و ئێوەش هەر دڵخۆش بن بمێن.